خۆشەویستان، لایەنی تەندروستی زۆربەی مرۆڤەکان بەشێکی زۆری پەیوەندی بە پاراستنی خۆمانە، پارێزگاریکردنە بۆ ئەوەی دووربین لەو نەخۆشیە و لەو ئازارەی کە تووشمانە بێتەوە. یەکێکیش لەو بابەتانی کە زۆر گرنگە بابەتی کلۆربوونی ددانە کە بە دڵنیاییەوە پاراستنی ددانەکان هۆکارێکە بۆ ئەوەی کە ئێمە تووشی کلۆری نەبین، تووشی ئازارەکانی ددان نەبین. بزانین کلۆربوون چۆن دروست دەبێ و کەسێک چۆن توانێت خۆپارێزی بکا و چارەسەرەکان چین و چۆن پێویستە چۆن پشکنین بکرێت. چەندین بابەتی گرنگ باس دەکەین، بەتایبەتیش لە نێوان تەمەنە جیاوازەکانە، منداڵێک، کەسێکی گەنج یان کەسێک کە بەتەمەنە، چونکە بونیادی دانەکانیش بەپێی تەمەنەکان ڕەنگە گۆڕانکاریی بەسەردا بێ. ئەو ئەمە لە لایەنی تەندروستی و چەندین بابەتی گرنگ لە خۆ دەگرێ. ئێمە ئەمڕۆ لەگەڵ دکتۆرێکی پسپۆڕ لەم تەوەرەدا تاوتوێی دەکەین، ئەویش بەڕێز دکتۆر محەمەد عەبدوڵایە، دکتۆرا لە چارەسەرکردن و بونیادنانەوەی ددان. کاک دکتۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوون لە کامێرا. سپاس، زۆر سپاس بۆ ئێوەش بۆ ئەم دەرفەتە. کاک دکتۆر با پێناسەیەکی کلۆربوون بکەین، بزانین کلۆربوون چییە و چۆن ڕوودەدات؟ کلۆربوون تێکچوونی شانەکانی ددانە، بە مانایەکی تر تێکشکاندنی شانەکانی ددانە لە ئەنجامی بوونی بەکتریا لەگەڵ چوار فاکتەرە خۆی، بوونی بەکتریا فاکتەری سەرەکییە لەگەڵ ئەو خواردنە یا ئەو خۆراکەی کە بەکتریا بەکاریەهێنێ کە بە شێوەیەکی گشتی هەموو کاربۆهایدرایتەکانە، starch ە، شەکرە کە هەمووی لە کۆتاییا ئەبێتەوە ترشەڵۆکێک بۆ تێکشکاندنی ددانەکان لەگەڵ بوونی کاتێکی پێویست. هەتا پێویست هەتا بتوانێ ئەو شانانە تێک بشکێنێ. زۆر باشە دکتۆر بۆچی دانەکان کلۆر ئەبن؟ ئایا هۆکارەکان ئەوەیە خواردنە یاخود هۆکارەکە بۆ ماوەییە هۆکارەکەی چیە؟ هەردووکیانە یەکێکیان نییە هەم بۆ ماوەی کاریگەری هەیە هەمیش شێوازی خواردن و پاک ڕاگرتنیەتی. هۆکارە بۆ ماوەییەکە چارەسەرکردنەکەی زۆر ئاسانە وەکو چۆن کەسێک ئەگەر نمونەیە بێنینەوە کەسێک کە عارەق زۆر ئەکاتەوە پێویستەکە زیاتر خۆی بشوە بۆی کە ئەو کاریگەری لەسەر بەجێ نەهێڵێ، کەسێکیش کە بنیادی دانی زەعیفە پێویستەکە زیاتر پارێزگاری ددانەکانی بکە و مادەێکیشمان هەیە پێوترێ فلۆراید کە پێکهاتەی دانەکان زۆر بەهێزەکە کە لە مناڵ لە کاتی دەرهاتنیەوە پێویستە لە مەعجونی دانیا هەبێت و بەکاری بێنێ بۆی دانەکانی بەهێز بێت. کاک دکتۆر ببورە لە چ تەمەنێکا کلۆربوون ڕوو ئەیا یانی بۆ نمونە لە هەموو تەمەنێکا ئەگەری هەیە یا وەتا تەمەنێکا ڕەنگە زیاتر دانەکانمان کلۆر ببێ؟ هەر کە دان یەتە ناو دەمی مناڵەوە معەڕەزە بۆ کلۆر بوون هەر کە یانی دان هاتە ناو دەمەوە پێویستە بشۆرێ بۆی کە بیپارێزین لە کلۆر بوون. زۆر باشە باسی بونیادی دانە کرد بەهێزی و لاوازی کەسێک بۆ ئەوەی بزانێ بونیادی دانی بەهێزە یاخود لاوازە پێویستە چۆن هەستی پێ بکە ئایا پشکنین هەیە بۆ ئەوەی بزانێت؟ لەو کاتەوە کە مناڵ دانێتە ناو دەمیەوە پێویستە سێ مانگ جارێ لە سەرەتاکانیا پیشان پزیشکی پسپۆڕی دانی مناڵان بدرێ بۆی کە هەم مادەی فلۆرایدی بۆ بەکار بێنێ هەم چێکی بکات. شتێکی ترمان هەیە پێوترێ fissure sealant بۆ ئەو دانانەی دواوە کە چاڵ و چۆڵیان لەسەرە ئەو چاڵانە پڕەکرێتەوە بۆی کە نەهێڵێ کلۆر ببێ. هەر کاتێک خواردن لەگەڵ لەسەر دان بەجێ بمێنێ و نەشۆرێ لەلایەن ئیهمالی دایک و باوک یان مناڵەکە خۆی زۆر نەوسن و ئەوە بێ معەڕەزە بۆی کە دانەکە کلۆر ببێ. باشە شێوازی شۆردن یاخود لە چ کاتێکدا دانەکان بشۆردرێ باشترە بۆ ئەوەی کە بەدوور بین لە کلۆر بوونی دان؟ بە شێوەیەکی گشتی لە 24 سەعاتی شەو و ڕۆژا ئەبێ دوو جار بشۆرێ کە جارێکیان بە تەئکید شەوان پێش خەوتنە چارەکێک بۆ نیو سەعات پێش خەوتن ئەبێ شۆردنەکەش لە دوو دەقە زیاتر بخایەنێ هەموو ڕووی دانەکانیش بگرێتەوە. جارەکەی تریان بەیانی بێ یاخود نیوەڕۆ مهمە دوای خواردن بەکاربهێنێ. شۆردنی پێش خواردن هەنێ بیروڕای لەسەرە بەڵام کاریگەریەکی ئەوتۆی نییە. من شتێکم بیستوە کە ئەڵێن دوای خواردنی مزرەمەنیەکان و میوەکان بە تایبەتی باش نیە ددانەکان بشۆردرێ ئایا ئەمە ڕاستە؟ بەڵێ بە تەئکید، وەک چۆن هەنێ پاککەرەوەی سەر کاشی و ئەوانە کە بەکارەهێنرێ و ئەگەر زۆر بەکار بێنرێ کاریگەری لەسەر کاشی و شتەکان ئەبێ بە هەمان شێوەش ئەگەر دان ئەو ترشەڵۆک و مزرەمەنیانە بخورێت، پێکهاتەی سەر ڕووی دانەکە نەرمەبێتەوە. بە بەکارهێنانی فڵچە دوابەدوای ئەوە وەکو وا ئەو ڕووەی سەرەوەی لاببرێ یانی لای بەرێت، عەزێتی دانەکە پێویستە چارەکێک بۆ نیو سەعات دوای ئەو خواردنە بکرێت لەبەر ئەوەی کەلیک مادەیەکی تیا بۆ هاوتاکردنەوەی pH ەکەی ناو دەم یەکسانی ئەکاتەوە لەبەر کاریگەری ئەو ترشەڵۆکە لەسەری کەمەکاتەوە. کاک دکتۆر ئەی بەکارهێنانی پەتی ددان هاوشانی شۆردنی ددانەکان پێویستە؟ بەتایبەتی ئێمە باسی کلۆربوون ئەکەین جاری وایە بەینی ددانەکان کلۆرەبێ نەک ڕووکاری ددانەکەیان بەشی ناوەڕاستی. پەتی دان بەکارهێنانەکەی وەکو دان شۆردن زەرورە بەس لە 24 سەعاتا یەک جار کافیە پێش دان شۆردن. پێش دان شۆردن. یەک زانیاری تر کە پێویستە هەر لەسەر کلۆری بزانرێ ئێمە 72 سەعات. کافیە بۆی کە نوقتەیەکی کلۆری دەست پێ بکات لەسەر دان. واتە ئەگەر سێ ڕۆژ لەسەر یەک بە بەردەوامی دان نەشۆرێ ئەگەری هەیە کلۆری لەسەر دانەکان دەست پێ بکا. هەر شوێنێکی دان پاک نەبێتەوە کە بەکتریا بتوانێ کاری خۆی لەسەر بکا و خواردنی لەسەر بەجێ بمێنێ بە تەئکید کلۆریش تیایا دەست پێ ئەکا. زۆر باشە دکتۆر نیشانەکانی کلۆر بوون چین؟ چونکە زۆر جار هەیە کە هەتاوەکو ئازارێکی توند لە دانمانا هەست پێ نەکەین سەردانی پزیشک ناکەین و نازانین کە دانەکانمان کلۆر بووە. خۆی ئەوە کێشەکەیە بۆیە باسم کرد لە مناڵ لە سەرەتاوە بێ سێ مانگ جارێ سەردانی پزیشک بکات دوای کە گەورە بوو شەش مانگ جارێک بۆ ئەوانەی کە دانیان زۆر کلۆرە بێ پێویستە هەموو شەش مانگ جارێک سەردانی دکتۆر بکەن هەتا دانیان کۆنترۆڵ ئەکرێ. ئەی نیشانەکانی؟ نیشانەکانی نیشانەکانی گۆڕانی پێکهاتەی سەر ڕووی دانەکە ئێم هەر کاتێک ڕەنگی دانەکە بە شێوازێک لە شێوازەکان گۆڕا هۆک معەڕەزە بۆ کلۆر بوون سەرەتای کلۆر بوون یەکسانە بە دروست بوونی نوقتەی سپی وەکو تەباشیر لەسەر ڕووی دانەکە لەسەر هەر شوێنێکی بێ ئەم نوقتە سپیە ئەگەر عەزێتی بگا ئەبێتە کلۆری لەسەری لاچێ ئەگەر فریای بکەویت و مادەی فلۆراید کۆنترۆڵ بکرێ وەک خۆی لێتەوە دوای ئەم سپی بوونە ئەنجا بۆرە بێ یەعنی ڕەنگێکی قاوەیی کاڵ و بەرەو تۆخی ئەڕوا ئیتر ئەمە بەرەو قوڵ بەرەو قوڵایی چوونە کلۆربوونی بەینی دانەکان زۆر جار لەسەر ڕووی دانەکە وەکو یعنی لە بەینی دانەکانەوە وەکو تێکچوونی ڕەنگەکەی بەرەو بۆربوونێک ڕوو ئەیات هەتا لە ناوە زۆر کلۆرە بێ ئەنجا ئەشکێ. زۆر جار نەخۆش ئەڵێ لەسەر برنج مەخوا دانم شکا. ئاخر کەس بە برنج دانی ناشکێ. بەڵام ئەوەیە کە زۆر دەمێکە کلۆر بووە لە بەینەکانیەوە ئاگای لێ نەبووە. لەو کاتەیا هاوکات بووە لەگەڵ شکانی دانەکە. باشە کاک دکتۆر کاتێک کلۆربوونی ددان ڕوو ئەیا بەتایبەتی هەنێک کەسمان هەیە ددانەکانی زۆر لێک نزیکە هەمانە تۆزە ددانەکانی شاشە ئەمە کاریگەری هەیە لەسەر کلۆربوون؟ بەڵێ بە تەئکید. ئەوە لە کوردەواری ئەڵێن ئەوەی دانی شاشە بەختی باشە. بەختی باشە لەوەی کە دانی کەمتر کلۆرە بێ. بەس یەعنی ئەوە نا ئیهمالی بکات. هەتا دان جووتتر بێ بەینەکانی زیاتر خواردنی تیا جێ مێنێ زیاتر معەڕەزە بۆ کلۆر. ئەی مەترسی هەیە کلۆر بوونی ددان و چ کاتێکیش ئازار ڕوو ئەیا؟ هەر کاتێ کلۆر بوون گەیشتە سەر کڕۆکی ددان ئازار ڕوو ئەیا. هەموو کلۆریەکی ددان زەرەری بۆ تەندروستی مناڵ هەیە لەبەرەی کە مناڵ ئەگەر دانی کلۆر بێ هەم جگە لەوەی کە بەکتریا بەردەوام مادەی زیان بەخش دروست دەکات توانای خواردنی نامێنێ زۆر مناڵ بە بۆنەی دان کلۆریەوە کە ناتوانێ خواردنی پێویست بخوات توشی بەدخۆراکیە بێ مەرحەلەکانی سەرەتای بەدخۆراکی تیا دەرەکەوێ لەبرۆ بە هیچ شێوەیەک نابێ بهێڵین کلۆری لە ناو دەمە جێ بمێنێ هۆکاری کلۆری تر کە یعنی زەرەری تر کە دروستیەکە بۆ کەسانی کە عیلاجی شێرپەنجە بەکارەهێنن یاخود عیلاجی تیشک بەکارەهێنن پێویستە پێش ئەوە کۆنترۆڵ بکرێ ئەوانەی کە نەخۆشی دڵیان هەیە توێژینەوەمان هەیە کە باسی ئەوە کە کە بوونی نەخۆشی پووک لەگەڵ دان کاریگەری زۆری لەسەر هەوکردنی پەردەکانی دڵ هەیە، لەبەر ئەوە ئەبێت ئاگاداری بن و زۆر زوو کۆنترۆڵ بکرێ. زۆر باشە دکتۆر کاتێک کە دانێک تووشی کلۆر بوون ئەبێت ئایا کاریگەری لەسەر دانەکانی ترە بێ بۆ ئەوەی کە ئەوانیش کلۆر ببن چونکە زۆر جار بیستومانە ئەڵێن کە دانێکی کلۆرەوە ڕاکە فریای کەوە با ئەوانی تریش با ئەوانی تریش فێر نەبن. بە تەئکید وایە کلۆری نەخۆشیەکی گوازراوەیە ئەگەر لێی بگەڕێی دانەکانی تریش بە تەنیشتیەوە کلۆر ئەکات چونکە هەمان ئەو بەکتریایەی کە ترشەڵۆکێک دروست دەکات بۆ کلۆرکردنی دانەکە لە ناو دەما بە تەواوی بڵاوە بێتەوە ئەبێتە هۆی کلۆربوونی دانەکانی تریش. کاک دکتۆر چارەسەرەکان چین بۆ کلۆربوونی ددان و بەپێی ئایا حاڵەتەکە ئەگۆڕێ؟ یەکەم شت خۆپارێزییە لە کلۆربوون، ئەوەی کە باسمان کرد دان شۆردنێکی مەزبووت یانی پاک ڕاگرتنێکی مەزبووت لە ڕێی شۆردنی دانەوە و بەکارهێنانی پەتی ددان، دواتر سەردانی پزیشکی پسپۆڕ بۆ بەکارهێنانی فلۆراید ماوەی سێ مانگ بۆ مناڵ، ماوەی شەش مانگ جارێک بۆ گەورەتر. ئەمە ئەبێ دکتۆر بینوسێ ئەو فلۆرایدە یان خۆمان ئەتوانین بۆ منە مەعجونێ بکڕین کە فلۆرایدی زۆر تیا بێ؟ هەموو مەعجونێک فلۆرایدی تیایە ئەوانەی کە لە وڵاتی ئێمە هەن، هەندێ وڵات هەیە کە مەعجونیان هەیە بۆ فلۆرایدی تیا نیە. فلۆراید خۆی مادەیەکە پێویستە لە ئاوی خواردنەوەشا هەبێ بۆی کە نەهێڵێ دانەکان کلۆر ببن. دوای ئەوە کە دانەکە کلۆر بوو بە ناچاری پێویستە پڕ بکرێتەوە، یەکەم مەرحەلەی پڕکردنەوەیە. کلۆری سەرەتایی پڕکردنەوەکەی زۆر ئاسانە. کلۆری کە ئەگەر لە چینی مینایە بێ خۆپارێزی هەیە، هەنێک عیلاجی زۆر بەسیتی هەیە هەر وەکو fissure sealant بەکارەهێنرێ بۆی کە دانەکە کلۆریەکەی زیاتر نەڕوا. کە گەیشتە سەر چینی کرۆک ئەبێ پڕ بکرێتەوە. گەیشتە سەر دەماری دانەکە هەستەوەرەکان پێویستە دەماربڕینی بۆ بکرێ. ئیتر هەمووی هەمووی چارەسەرە هەتا ئەخیر. زۆر باشە ئەو مەترسیانە چیە کە لە کاتی کلۆری داندا یاخود لە کاتێک کە نەخۆشێک ئەچێتە لای پزیشکەکە مەترسی چیە توش ڕووبەڕووی ئەبێتەوە لە کاتی پشکنیندا هیچ مەترسیەک هەیە؟ هیچ مەترسیەک نیە وەکو هەموو پشکنینێکی ئاسایی بۆی ئەکرێت و پڕکردنەوەی دانیش زۆر ئاسایە لە ڕێی بەنجی. local یەوە بەکارەهێنرێ هەرو دەرزی بەنجەی کە بەکارەهێنرێ سە خۆشبەختانە تەکنیکی بەنج گۆڕاوە دەرزی یانی دەرزی بێ ئازار هەیە بۆ بۆ بەنجکردن گازی پێکەنین هەیە بۆ ئەوانەی کە زۆر ترسیان لای پزیشکی ددان هەیە بەنجی گشتی یا بەنجی عام بەکارەهێنرێ بۆ هەم بۆ پڕکردنەوەی دان بۆ ئەوانەی کە ناتوانن هەر بچنە بەردەستی دکتۆری دان ئەو ترسە لە مناڵیەوە دروست کراوە لە لە مناڵەکانمانە کە پێڵی مەچۆ بۆ لای دکتۆر دەرزی لێیا ئەو بۆ لای ئەو دکتۆرە دەرزی لێیا گەر ئاقڵ نەبی هەموو ئەو شتانەی کە ترسێنراوە لە دەرزی نا دەرزی هەر وەکو هەموو شتێکی ئاسایی چۆن ئینسان دەستی برینارە بێ دەرزیەکیش بەکارێنرێ بۆ بەنجکردنی دانەکە. کاک دکتۆر ئەو چارەسەرانەی کە باسمان کرد بۆ هەموو تەمەنەکان بەکاریەت یان بۆ کەسێکمان هەیە زۆر بەتەمەنە ڕەنگە ددانەکانی ئەو بونیادەی نەمابێ بۆ پڕکردنەوە و یان هەندێک چارەسەر کێش گرفتی بۆ دروست ئەبێ یان ئەوەتا بێ چارەسەری قورستری بۆ هەڵبژێری؟ نەخێر شێوازی چارەسەرەکە فەرقەکا کە دان هەبێ یەعنی پڕیژەکرێتەوە کە دان هەبێ کلۆری هەبێ کە کلۆری هەبوو پڕیژەکرێتەوە پڕکردنەوەی دانی مناڵ مادەکانی جیاوازترن پڕکردنەوەی دانی گەورە یان دانی دانی هەمیشەیی هەتا تەمەن بچێتە قوڵترەوە شێوازی ئیشکردن لەسەر پێکهاتەکانی دان بۆ پڕکردنەوەی یەک تۆز قورسترە بێ لەسەر دکتۆرەکە یەعنی ئەبێ بایەخێکی زیاتری باتێ بۆی کە ئەو ئەو پێ پڕکردنەوە زیاتر بە دانەکەوە بنووسێ و لێ نەبێتەوە. باشە ڕەگەز و تەمەن کاریگەریان هەیە یاخود لە چ ڕەگەزێک و لە چ تەمەنێکدا زیاتر کلۆربوون ڕوو دەدات؟ هەردووکیان کاریگەریان هەیە لەبەر گۆڕ لەبەر ئەو گۆڕانکاریە فیسیۆلۆجیانەی کە لە لەشی ئافرەتا ڕووئەیات کاریگەری کلۆربوون لەسەر دانەکانی زیاترە لە گۆڕانکاریانەی کە ڕووئەیا لە کاتی دووگیان بوونا بە هەمان شێوە کاریگەری لەسەری زیاترە وەکو تەمەن تەمەن لەو کاتەی کە دانە هەمیش شیریەکان ئەگۆڕێن بۆ هەمیشەیی لەبەرئەوەی کە مناڵ وەکو پێویست ناتوانێ بایەخ بە دانەکانی با و ڕۆشنبیری دایک و باوکیش پێویستە لەو کاتەیا زۆر هانی با بۆ دان شۆردن و ئەو جۆرە خواردنانەی کە ئێستا هەیە بەڕاستی زۆر زیان بەخشن بۆ دان هەر لە جپسی پەتاتە و مەساسە و شیرینی ئەنواع کە دروست دەکرێ و یەعنی بایەخی پێ نادرێ بە شێوازی بەکارهێنانەکەی. هەمووی کاریگەری لەسەر کلۆربوونی دانەکان زیاترە. باسی خانمانی دووگیانمان کرد، دەوترێت لە فەترەی دووگیانییە خانمان ئەو بڕە کالیسیۆمەی کە هەیە لە ددانیانا زۆر جار دەچێت بۆ کۆرپەکەی ئەمەش زیانی هەیە گەر بۆنمونە خواردنی وەکو پێویست نەبێت و ئاگاداری نەبێت ئەمە تا چەندێک ڕاستە و پێویستە چۆن گرنگی بە ددانەکانی با بۆی تووشی کلۆربوون نەبێتەوە؟ ئەوەی بەڕێزت باسی کرد یەکێکە لە فاکتەرەکان بۆ زیاتر موعەڕەزبوونی دانەکان بۆ کلۆری، بەڵام زیاربوونی ترشی لەناو دەم، گۆڕانی هۆرمۆنەکانی ئافرەت هۆکارە بۆ کلۆربوون، گۆڕانی ئەنزیمەکانی ناو دەم هەم هۆکارە بۆی کە ناتوانێت pH ەکەی ناو دەم یەکسان بکاتەوە، زیاتر ترشی لە ناو دەمیانا زیاترە و هەنێکیان بە بۆنەی بێزوو ئەو شتانە ناتوانن بە وەکو پێویست پاکوخاوێنی دانەکانیان ڕابگرن، هەنێکیان بە بۆنەی ترشەڵۆک هاتنە ناو دەمیان زیاتر دانەکانیان خەسارە بێ، بەڵام وەکو بەرچاوڕوونییەک. هیچ مەترسییەک لەسەر ئافرەتی دووگیان نییە بۆ پڕکردنەوەی دانەکانی، بۆ چارەسەرکردنی دانەکانی. ئەوەی کە هەیە هەڵەیەک بووە هەبووە کە لە کۆنا هەبووە ڕەبتی بە ئەو شێوازی ئەو بەنجەوە هەبوو کە بەکار هاتووە لە کۆنا نەوعی ئەو بەنجەی کە بەکار هاتووە تا ڕادەیەک بۆ ئافرەتی دووگیان سەلامەت نییە ئەگینا لە بیدایەتی دووگیانی هەتاکو کۆتایی هیچ مەترسییەک بۆ سەر گیانی نە کۆرپەکە نە دایکەکە نیە بۆ چارەسەرکردن، بگرە بوونی ئازار لەسەر کۆرپەکە زیانی زۆر زیاترە وەک لەو ئیشانەی کە لای پزیشکی ددان بۆی ئەکرێ. هەنێ خۆپارێزی هەیە کە دکتۆرەکە لە کاتی ئیشەکانا بۆی ئەکات وەک شێوازی دانیشتنەکە و زۆر نەخایاندنی چارەسەریەکە هۆکارە بۆی کە هیچ مەترسیەکی لەسەری نەبێت. دەست خۆش. وەکو دەزانین هەر وەرزەکەمان هەیە ئێمە ساردی و گەرمیمان هەیە ئایا کەش و هەوا کاریگەری هەیە لەسەر دروست بوونی کلۆر لە دەم و داندا؟ وەکو کەش و هەوا نەخێر بەس وەکو ئەو ساردی و گەرمیەی کە بەکار کە ئەیخۆین بەتایبەتی لە ناو میللەتی کوردا بەداخەوە چاوماستی بەیانی زۆر زۆر بەکارەهێنرێ یانی ئەڵێ ماست بەبێ چا چۆن ئەخورێ یان چا بەبێ ماست چۆن ئەخورێ هەر بیر بکەرەوە ئەگەر هەر شتێکی هەر کانزایەک بێنی ساردی و گەرمی بە دوایەکا بەسەر یەکا بێنی تەنانەت سەقفی ماڵیش درزە با بەو بەو گۆڕانکاریە پلە گەرمیە خێرایەی کە هەیە لەبەرئەوە ئەو شتە کارێکی غەڵەتە یان چایەکە بە ساردی بخۆ یان ماستەکە بە گەرمی کە هیچیان ناکرێ گرێ ئەکرێ بە جیا بخورێ یعنی چا ماستەکە بخورێ یا هەر خواردنێکی بەیانی بخورێ دوا بە دوای ئەوە چا بخورێ بەڵێ خواردنەوەی کوپێک شیر یا کوپێ چای گەرم لە بەیانیانا زەرورە بۆی کە ئینسان دەنگەژێکانی بکرێتەوە قوڕگی ساف بێ بتوانێ کردەوەکانی خۆی بە مەزبوتی بکا بەڵام ئەو دوانە با بەیەکەوە نەبن بۆی کە کاریگەری لەسەر دانەکان نەبێت. باشە کاک دکتۆر زۆر گرنگە باس لە خواردنەکان بکەین بە تایبەتیش بۆ منداڵ کە ئێستا جبس و هەموو ئەو بابەتانەی کە شەکرەمەنیەکانن و بۆ گەورەش یانی هەر خواردنێک ڕەنگە کاریگەری هەبێ ئەگەر بۆ نمونە گرنگی بە شۆردنی ددان و ئەوانە نەدرێ یا ئەوەتا بەس شەکرەکانن زیاتر. بە تەئکید کاریگەری زۆر زۆرە با یەک نمونە بێنمەوە هەموو ئەو. بەڕێزە بەنگلادشیانی لەم وڵاتە ئیشەکەن ئەگەر زانی بێتان وەکو زانیاریەک قەت شیرینی ناخۆن تەنانەت میوە شیرینیش ناخۆن هەر پزیشکێکی دان کەسێک لەوانی بینی بێ زۆر بە دەگمەن دانیان کلۆرە بێ زۆر بە دەگمەن یعنی ئەوەی کە لای وڵاتی ئێمە بەڕا بەداخەوە دەستی لێ بەرڵا کراوە هەر لە جپسی پەتاتە و ئەم شتانەوە کە بە سرکە خۆشەکرێ کە ئەویش ترشیە لە ناو دەمە ئەمێنێتەوە لە هەمان کاتا کاربۆهیدرات و نیشاستەیە لەسەر دان ئەمێنێتەوە کە ئەویش ئەبێتە ترشی لەگەڵ ئەو شیرینیانەی کە بە ئەنواعی شێوە هەیە هەر لە مەساسە و نوقڵ و بیپسی و نازانم ئەوەی کە ئیتر ئەیبینن خۆتان هەمووی کاریگەری نەرێنی زۆر زۆرە لەسەر دانەکان زۆر زۆر خراپە بەداخەوە. زۆر باش با باسی جۆری فڵچەی دانەکان بکەین چونکە زانین شۆردنی دانەکان هۆکارێکە بۆ ئەوەی کە دوور بکەویتەوە لە کلۆربوونی دان چ جۆرە فڵچەیەک بەکار بهێندرێت و چ جۆرە هەویرێکی دان بەکار بهێندرێت؟ بە شێوەیەکی گشتی فڵچە ئەبێت چوار سیفەتی تیا بێ یەکێکیان دانەکانی ڕێک بێ ئەیبینین ئەنواعی قەوس و قوزاحی تیا ئەوە هیچ عیلمی نییە دانەکانی پڕ بێ شاش نەبێ نە نەرم بێ نە ڕق بێ یعنی medium بێ لەگەڵ ئەوەی کۆن نەبوو بێ. هەنێک بڵاو کراوە بینی هەموو سەری مانگێ بێ فڵچە بگۆڕی هەموو دوو مانگ جارێ بیگۆڕی ئەوە پەیوەندی نییە بە توێژینەوەیەکی زانستی بڵێ بێ هەموو سەری مانگێ بیگۆڕی لە بەرەوەی کە پیسە بێ یان شتێک کۆنبوونی فڵچەکە کە نەتوانێ ئەو پاکژیە ڕابگرێ هۆکارە بۆی کە بە کەڵک نەمێنێ کەواتە هەر فڵچەیەک دەمی کردەوە یەعنی ڕیشاڵەکانی ڕیشاڵ بوون و لێی بۆ پێویستە بگۆڕدرێ جۆری هەویرەکەی کە بەکاری هێنێ لە تەمەنی سفر بۆ سێ ساڵی پێویستە ڕێژەی فلۆرایدەکەی 1000 بێ لە 1000 کەمتر بێ لە سێ بۆ شەش ساڵی ئەبێ 1000 بۆ 1500 و تا 12 ساڵیش هەر 1500 ئەتوانرێ بەکاربێنرێ لە دوای ئەوە ئەتوانرێ بکرێ بە 2500 ppm لە وڵاتی ئێمە تا ئێستا 2500 ppm فلۆراید هەیە لە وڵاتەکانی تر هەنێکیان تا 5000 ppm یش هەیە هەر کەسێک بیخوێنێتەوە لەسەر مەعجونەکان لە پێکهاتەکانیان نووسراوە sodium fluoride یا stannous fluoride هەر کامیان بێ لەگەڵیان ڕەقەمێک نووسراوە کە ئەویش نووسراوە ئەوەنە ppm یعنی part per million هەتا ئەو ژمارەیە زیاتر بێ بۆ تەمەنی گەورە باشترە شتێکی تر کە پێویستە زۆر یعنی لەبەرچاو بگیرێ ئاو پیاکردنە بە دەم بە دەم لە کات لە دوای دان شۆردن بە هیچ شێوەیەک نابێ بشۆرێتەوە دان بە ئاو لە دوای دان شۆردن وەکو ئەوە دەست بە کرێمێک چەور کەی دوای بچی بە سابون بیشۆی بۆی لێی بێتەوە تۆ مەعجونە بەکارهێنی بۆی کاریگەری positive لەسەر دانەکە بەجێ بێڵێ نەهێڵە دانەکە کلۆر بێ بە پاکژی بیهێڵێتەوە بیشۆی تۆ جارێکی کاریگەریەکەی کەمەکەیت. زۆر باشە هەنێ مەعجون هەیە تامیان شیرینە یاخود تیژ نین هەنێکی تریش هەیە کە تیژە ئایا ئەم تیژێتی مەعجونە کاریگەری هەیە لەسەر خراپی دانەکە؟ نەخێر تیژی مەعجونەکە بەپێی زۆری ڕێژەی فلۆرایدەکەیە تۆزێک فلۆراید لە تاژی ڕێژەکەی بەرز بێتەوە تیژی مەعجونەکە زیاد دەکا تۆزێک هەنێک کەس پێی ئیزعاجە لەبەر ئەوە ئەتوانرێت مەسەل بەڵام هەرەبێ ڕێژەکەی خۆی بەکار بهێنرێ تیژیەکەی بوونی فلۆرایدە تیایە شیرینەکە یانی ڕێژەی فلۆرایدی کەمترە بە پێی ئەو مادانەی کە تێی کراوە. ئەبێ بۆ مناڵیش جیاوازی هەبێ بە تایبەتی فڵچە و هەمیش مەعجونەکان یانی. فڵچەی تایبەت بە خۆی لەبەرئەوەی کە قیاسی ناو دەمی بچووکترە فڵچەی گەورە ناتوانرێ بەکار بێنرێ مەعجونەکە ئەوەیە کە باسمان کرد لە تەمەنی. بە پێی ئەو ژمارەی کە وتم. بە پێی ئەو ژمارەی کە باسمان کرد پێویستە ڕێژەی فلۆرایدی تیابێ. شتێکی تر کە لە مەعجونا زۆر کەس پێی ئیزعاجە ڕێژەی ئەو کەفەیەتی کە بەکاری کە تیایەتی مادەیەک هەیە تیایە کە ئەو کەفە دروستەکە ئەبێ SLS free پێڵێن SLS free هەر SLS هەتا لە مەعجونەکە هەبێ کەف زیاترەکە ئەو مەعجونانی کەف ناکەن نووسراوە SLS free بۆیە زۆربەی کات بۆ ئافرەتی دووگیان لەبەری کە بە کەفەکە دڵی تێگەچێ پێڵین ئەو مەعجونانە بەکاربێنە کە SLS ی تیا نییە بۆی کە کەف نەکا ئەو کەفە خۆی تەنها بۆی هەستی پێ بکەی ئەگینا ئەسڵی مادەکە لە کەفەکەیا نییە بەس بۆیە کە هەستی پێ بکەی کە دانی پێشوەی ئەگینا بوون و نەبوونی شتێکی وا کاریگەری بەجێ نایەڵێ. باشە لەو دەرفەتەی هەمانە زۆر گرنگی بەین بە خۆپارێزیەکان بێجگە لەو هەندێک بابەت کە باسمان کرد دووبارەش بێت گرنگەوە جەختی لێ بکەینەوە چۆن دانەکانمان بپارێزین بۆ ئەوەی پێش ئەوەی تووشی کلۆربوونەکە بین ئەو ڕێنمایانەمان جێبەجێ کردبێت. بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە هەر دایک و باوکێک، هەر کەسێک بۆ خۆی لە مناڵیەوە بایەخ بە دانەکانی بات، بە دانە شیرییەکان وەکو هەمیشەییەکان بایەخی پێ بات، ئەتوانرێ، ئەتوانرێ ئەو کەسانە دانیان بە بێ کلۆری بهێڵرێتەوە هەتا تەمەنی گەورەیی. یانی کەواتە بایەخی خۆمان کاریگەرە. بە بەرچاوگرتنی ئەوەیش کە لایەنی ویراسی با بڵێین بۆماوەیی هەر چەندێکیش دەست دانەکانیانا خراپ بێ، بەس بە خۆپارێزی خۆمان ئەتوانین وا بکەین دانەکان نەهێڵین کلۆر ببێ. دوای ئەوە ئەگەر کلۆر بوو بە ڕێژەیەکی زۆر و پێمان نەزانی بە هەر حاڵەتێک یا شتێک ڕووییا جگە لەوەی کە پڕکردنەوە هەیە ئەگەر دانەکە بە ڕێژەیەکی زۆر کلۆر بوو ئەتوانرێ کیفی بۆ بکرێ بۆی کە بپارێزرێ لەوە بەڵام. قەت یەعنی قەت نابێ ئێمە بڵێین وەڵا مادام دایک و باوکمان یا باپیرەم تاقمی لە دەما بووە ئیتر منیش هەر لەسەرم نووسراوە ئیلا بێ لە ئاخری عومرا بیکەم بە تاقم نەخێر ئەوان شێوازی دان دان پڕکردنەوە لەو سەردەمایە شێوازێکی تر بووە شێوازی خواردنیان شێوازێکی تر بووە کوڕە دان شۆردن هەر نەبووە سەردەمانی هەبوو هەر لەم کوردستانی خۆمانە بە دێیەک یەک فڵچەی تیا بووە ئیتر ئەگەر بۆ حەفلە و شت چووبن وەریان گرتووە بە ئیستیعارە و دانیان پێ شۆردووە. بەڵام خواردنەکانیان جیاواز بووە بەڵام خواردنەکانیان تەبیعی بووە شیرینی نەبووە تاکو بخورێ. ئەم جیپسی پەتاتە و ئەو ترشەڵۆکی کە ئێستا بەکارئەهێنرێت لە بیپسی و لە نازانم لەو خواردنانەی کە هەیە کەمتر بووە یا نەبووە لەبەر ئەوە ئەڵێ وەڵا من باوکم قەت دانی کلۆر نەبوو قەتیش نەیەشۆرد بەڵام ئەو خواردنەی تۆی نەئەخوارد بۆیە دانی کلۆر کاک دکتۆر ئەوانەی کە بۆ نە جگەرە ئەخۆن مادە کحولیەکان ئەخۆن نازانم هەر زیاتر مەترسیان لەسەرە بە کلۆر بوون؟ جگەرە خواردن زیاتر مەترسی بۆ سەر پوک هەیە نەک دان لە ڕاستیا ئەو نیکۆتینە زەرەر بە شانەکانی دەوروبەری دان ئەگەیەنێ نەک بە کلۆری دانەکان، بەڵام خواردنەوە کحولییەکان کە وەکو خۆی چونکە ترشە کاریگەری لەسەر پێکهاتەی دانەکە بێ و زیاتر دانیان کلۆرەکە. باشە زۆر جار کە خواردنێکی شیرینی یاخود لەوانەیە خواردنێکی سارد یان گەرم بخۆین دەبینین لە دانێکمانا تەزوویەکی پیایەت و ئازارێکی هەیە ئایا ئەمە نیشانەی ئەوەیە کە دانەکە کلۆر بووە؟ ئەگونجێ دانەکە کلۆر بووبێ، ئەگونجێ لە ئەنجامی ئەو ساردی و گەرمیەی کە پێشتر ڕووی یاوە یان زەبرێک بەر دانەکە کەوتبێ درز لە چینی مینایا دروست بووبێ. درزی چە چینی مینا هەمان هەستەوە هەستیاری ئەگەیەنێ. لە بیدایەتیا دەرناکەوێ تەنها لە ژێر لایتا نەبێ دوایی وای لێیەت هەستیاری بۆ بۆ کەسەکە دروست دەکا دوایی وای لێیەت ئەو درزانە ئەگەری هەیە کلۆر ببێ ئەگەری هەیە دانەکە بشکێ. ئەو هەستیاریە ڕەبتی بە بوونی درز یان کلۆریەوە هەیە. ئەی خواردنی شیرینێکەیش ئەوەیش هەر هەمان شتە یان کلۆریەوەیان؟ نیشانەیەکی زۆر مهمە بۆ دەستپێکردنی کلۆری واتە گەیشتنی شیرینیەکە بە شانەکانی ناوەوە دوای چینی مینا کە گاتە کرۆک کە شیرینی گەشتە سەر چینی کرۆک یەعنی ئەویا یەعنی کە ئازارەکە گەشتە سەر چینی کرۆک یەعنی دانەکە کلۆر بوو پێویستی بە پڕکردنەوە هەیە. کاک دکتۆر زۆربەمان حەزەکەین دانێکی سپیمان هەبێ بەڵام ئایا دانێکی سپی یانی نیشانەی ئەوەیە کە دانەکە تەندروست بێ؟ دانی سپی ڕەنگە بە ئەوان زیاتر بە بۆماوەی هەیە ئەگەر کەسەکە دانی خۆی بە بۆماوەی سپی بێ ئەگونجێت یعنی ڕەبتی بە کلۆر نەبوون یا کلۆر بوونەوە نییە بگرە هەتا چینی با بڵێن چینی مینای دەرەوەی ئەستوورتر بێ دانەکە سپی نابێ بەو دەرەجەیە لەبەر ئەوە ڕەبتی بە پێکهاتەی دانەکەوە هەیە ڕەبتی بە بۆماوەییەوە هەیە ڕەبتی بە پاکڕاگرتنی کەسەکەوە هەیە بە مانایەکی تر ئەگەر دانەکە خۆی لە ویراسیەوە زەرد بێ یعنی بە هیچ سپی نابێتەوە ئیلا بە پاکردنەوەی بە سپیکردنەوەی دان نەبێ لە لای پزیشکی پسپۆڕ ئەویش بە مادەی زۆر تایبەت نەوع جۆری سەلامەتیان بەکاربێنرێ نەک بە هەموو نەوعێک ئەوەی کە خەڵک پێڵێ سپیکردنەوە بە لەیزەر. دەست خۆش دەست خۆش بەخوا کاک دکتۆر سپاس بۆ ئەم دەرفەتە سپاس بۆ دکتۆر محمد عبداللە دکتۆرا لە چارەسەرکردن و بونیادنانەوەی ددان. سپاس بۆ ئێوەش بۆ هیوای سوودی هەبووبێ. سپاس. دەستەکانت خۆش بێت.